هەواڵی معاش جارێکی دیکە دەستێک هەموو ڕۆژانشخۆتان نەبین کە هەواڵی جورا و جۆر لەبارەی موچە و معاشەوە بڵاو بنۆ بەڵام خۆزگە ناخوازیینکە ئەمە وابێ و هەموو ڕۆژێ هەواڵی معاش بێتە هەواڵی یەکەمی میدیاکان و هەواڵی بە پەلەی هەموو میدییاکان بەڵام، نکۆلیش ناکرێکە لە بەغدا کێشێک بۆ موچە دروست بووە. هەر جارە و پاسااوێک گێنێتەوە، ئەوەی کە لەسەر ئمەیە زانانیارریەکانتان پێبدەین بە دوواداچوونەکەی بزانانیکە زانانیارەکان چین دوایی نەبدەیتتی زانارەکان لەبارەی موچەوە. ئێساوەی کە هەیە ئەو کێشی کە لە بەغدا هەیە بۆ موچەی مانگیدا دروست کراوە، تەکنیکیە و چارەسەرەکرێ. ئەمە ئەو سەرتاوە تاوە بیر بێن بەوە. بە پێڕێککەوتنی یاێوار حکوومەتی یارێمی کوردستان و حکوومەتتی عراق، تاوکوو مانگی دوانزە موشا، لەیەن بەغداوە دەنێردێت بەڵام ئێستا بەهۆی نەمانی پارەی نختینە بۆ موچە لەبووجا کێشە بۆ بەشێکی موچەی مانگی دو و موچەی مانگەکانی یان و٢ هاتوۆتە پێشەوە کێشەکە شیە گوێبگرم. حکوومەت یارەێمی کوردستان بۆ موچەی ئەم سێمانگە پێویستی بە نزیکەی دو تلیۆن و900 میلیار دییناررە. تەنها600 میلیارد دیناریشی، لە پشکی موچە لە بجەی ساڵی ٢وار ماوە بەڵام لە پشکەکانی دیکەی بودج س تریلیون دیناری ما و دەتوانرێت بۆ موچە خرج بکرێت ئێستا شاندێکی تەکنیکی وەزارەتی دارایی و بوووری حکومەتیێریێمی کوردستان لە بەغدایە بڕیاە ئەم هەفتەیە شاندێکی دیکە بچێت ووی لەگەڵ وەزارەتی دارایی ڕاق گفتوگۆ لەسەر چارەسەرکردنی گرفتەکە بکە بارەی چارەسەرکردنی گرفتەکە قسەی چوار کەسی شارەزا و پەیوەندی دارتان بۆ گوازمەوە یەکەم یان فاز نبیە بریکاری پێشوتری وەزارەتی دارایی عراق بۆ ئاڤانیوس قسەی کردووە دەڵێ دەست بە چارەسەرکردنی کێشەکە کراوە و لە ماوەیەکی کەمدا بە تاوەتی چارەسرەکرێ بە تایبەتی کێشەی نەمانی پارەی نەختینە بۆ دابینکردنی موچەکە بە گواستنەوەی پارە لە پشکی بەکاربردن بۆ پشکی موچ چارەسەرەکرێ ئەمەیەک دووهمان خەلیل دۆستکیە ئەندامی لیژنەی دارایی پەرلەمانی عراقتەەکیی دەڵێ ئەگەر چی باس لە درووسبوونی گرفت بۆ موچەیەکرێ بەڵام هەرێمی کوردستان لە پشکی مووازنەی وەبرهێنان یا بجێ وەبەرێنان پارەیەکی باشی ئێ و مافی خۆیەتی داوای گواستنەوەی بەشێک لەو پارێ بکە بۆ بجەی بەکخستن. بەگووتەی دۆستکی هیچ بیاویەک بۆ ڕێگری لەبەردەم حکوومەتی عراقیە بۆ خەرشکردنی پارە نەماوە ئەگەر هیچ کشەیەک دروست نکردن، سبەی یان دوو سبەی پارەخەررج کرێ دوێنش پێ وتتن بڕیاە لەم ڕۆژانە گوژمە یەکەمی موچەی مانگی دەبە قباری زیاتر لە میلیاردینار خرج بکرێت هاوکاتڤیان سەبری سەرۆکی فررااککسۆنی پارتی دەڵەی دەڵێ بەدڵنیایەوە موچەی مانگەکانی یانزە و٢ەی موچەخۆرانێرێی کوردستان نافوتێ حکومە تێریمی کوردستان. هەوو پاابنددیەکانی بەرامبەر بە بەغدا جێبەجێ کردووە بڕەپارەیە گۆک و مافی خۆمان لە بووجبب هەرێمی کوردستان تەرخان کراوە ئەنجومی وەزیرانیش دەنگی لەسەر کۆمەڵێک پرس لەو بارەوە داوە وەزارەتی داراییش گەشتووەتە ئەو تێگەشتە کە ئەم پارەیە مافی ئێمەیە بەڵام هەمیشهە هەرووا بووە مافبارە ئاسانی نادرێ و پێویستە ئەو مافا وەربرگگری پێشترریشعادید هییلی ڕێبژکاری محەمەشی ئاسوودانی سەرگوۆزیرانی ڕەک با ئاڤای وتبوو کە من هیچ کێشەیەک نابینم سەبارەت بەناردنی موچەی مانگەکانی یانزە و دوانزە و پارەکەشڕوانانێکرێ ڕاستە بەغدا بە بیاوی جرااوژۆر هەموو مانگیک نرددننی پارە دواخات بەڵام بە پێی ئەم لێ دوانە دڵنیاب بن نافوتێ هاوشێوی مانگەکانی ڕابرد و ئەنێترێت ئەما دوایین ئەبددەیتتی زانیریەکان بوو لەسەر باش معشی کە 11 و٢ هیوادارین ڕۆژێک بێتە پێشەوە کە ئەم هەواڵانە هەر نەخێنین.